بنای خوای بخشنه مهربان د خصمت انل پیشکشکنی بابت چوارم د زنجیره بابت کین روجاوا لم بابت هنګاو کنین بو خنوی کی درناسی او اخلاق یعنی بابت کا پیشوی ک بچمنو بابت کا کومندی ک سی کومنتی هم یوټیوب کا هم کومنت کی هجا مشکرا هسکرا و هنه برس که لمبا و تانی اما که نگیشتون حکمی نارویان دعوتا پرانش که اما معنوه شکاری فلسفی و فکری ام بابتا که نا معنوه حکم بین یعنی بابتا که اما توصیفیه وصفی حالتا که با ایبی ناسی اینجا گوران کاری تیاب که اگر تو حالتی لیتی نگی هرگیز نازانی ماما را گلاب که یعنی بابتا که نیه توصیه اینیه اما نا معنوه وابه یعنی روز آوا و گروپیک با خوان خواست به دین و گروپیک با و دنبنی نام بابتانه اما نه شیکاری بابت که بکن با وی هشت که شیکار که لپیش عرب بیانی مدعی خود که یعنی اوشته که تی باسی که رونی که تو مبس پی چیه تو کت الحکم علی شی فرعون عن تصوریه تاشتی لیتی نگینه تو آنی معامله لگلاب که هولی چاکس چاک نی بی اوی که تی اس ام وستو معنا بته باتیش معامله کی برآورد کرده نمان بکاره ناول نوان گوتاری عینی گوتاری نتوی یا پارادایمی عینی پارادایمی نتوی وسمان رون کردنوا لو بابت بین کا بچونی خو من اما سایل کی تازه ل شکار کردین گرفتکانی ایما و کو نتوی کورت نا او ایما بریال بین کا وابت بلکو باسی حالت کی کین کی استوا ل واقع کا بونی هم بو ام بابت امر و امیست شت زیاتر بشم پیشوا و لیروا هم گوتار عینیه که هم گوتار دینیه کش زورت رون که مواکه و ازارم که شکانی ام نوچه پابندن بجوری لجوری کن پابندن بم دو گوتار و دو پارادایمه ها ام هر کاملم دو بابتش بجارکانی پیشو باست من کرد تنها یک روگیانیه یک گروبنین یک تویجنین یک لاینین که اویان کردوه لبراوه یعنی دینیه که تا دینیه که دیکه جیوازی هیه دینیه که لسر ده صلاته فرق کارگل دینیه که کل ده صلات نیه دینیه که گرنگی به سیاسه ده فرق کارگل دینیه کسی که آینی که گرنگی به سیاسه نده او دینیه که روگه که تنها اخلاقی کلتوری هی با بابتا کن جیوازه لو روگه که خوندنوی که سیاسی لبانه و سرکرنی بابتا کن یعنی اما امانی که ایسا بوتن با بابتا آینی کنج به همان شون او کسی که تنها بابتا آینی که کردوتا شناسی خوی جوری گل آکار و رفتاری در که جیواز دو کسی که بیش گل بابتا آینی کن گرنگی با بابتا کنی دیکه شده او کسی که تگیشنی او با آین تگیشنی که گشگره و شمولی جیواز دو کسی که تگیشنی که خور و فرهنگیه با بابتا آینی کش او با بابتا نتوی کش او کسی که تنها شناسی نتوی بلا و گرنگه مشتکانی که کات بجره و بگو من الان بابتا ام شناسه علی را درگیری لنوانی ندروسه و برای روی اکتر ابنا اینا اگر من کاملا شناس ما به یکی از شناس کن نتایج بشناس کن معاینی بشناس کن انسان میوه او شناس کنی که نبرامل راستی شناس کنی انسان هم ملکاتی معمولا ما تنها چخت لسلی که شناس کن نکه ما لگل برام برکم بدنیایی و اگر استمکاری رم بابت آن به برای روی اکتر نبینا لکات که شناسان نتایج کم بشه که لشناسی من شناس عینی کشم بشه لکه لشناسی من یعنی تنها جهت دستی که لشناس کن نکم و اما کراویی که لناو من ادروس که کاتوانم قبولی برام برکم و بابت نتایج و بابت عینی کش به همان شی ولی رای هر دو کیانو کوی جوان ام بابت بله من رای میخوام نوی کی کرکی گردیانه یا شبان هاوریانه با بابتی نتایج بابتی عین لم نوچه آب کم لراسیا من باور مایه بخوام اما اوتره ایرادی مروف ویستی مروف درون استکان الان که لدو بشی لدوشتی سرکی لمروف هدروسه بلیه یکن میلی مروف یعنی ویستی مروف لمیلو باور مروف هدروسه بید یعنی که کمن اموه کارک انجابم اول لناخی منه لناوی من میلیگ هه با او بابتا بون منه من برسیمه ام برسیمه تیه میلیگ دروسه که با تربون حولی او دم خوراکی پیاکم با او ترم که بلا هم تنها میلکا چکه میل خوی با خوی نبینه کوره نبینه تنها میل بس نیه اوه بیرو باور رکیشم باور رکیشه به که هاوکاری میلکم
کا بۆیە زانایانی دەروناس باوەڕیان وایە ئیرادی مرۆڤ ویستی مرۆڤ لە مەیل و باوەڕەوە دروستبێت. یعنی ئێستا ئەگەر من هەر ئەو نمونەی هێنامەوە برسێتی لەناو منا هەبێ، مەیلی تێرکردنی ئەو برسێتیە، یعنی تێرکردن لەناو منا دروستبێ، بەڵام ئەگەر ئەوێ باوەڕیشم هەبێ بۆ نمونە لەناو ئەو ساردکەرەوەیە نانێک هەیە من بیخۆم، باوەڕێکی جێبێ بچێتە پاڵی مەیلەکەم، اینجا ئەتوانم ئەوە جێبەجێ بکەم. بۆیە باوەڕیان وایە دەلوناسان بە شێوەیەکی گشتی باوەڕیان وایە کە ویستی مرۆڤ لەو دووشتەوە دروستە بێت، لە مەیل و لە باوەڕەوە. یعنی ئێمە هەمە بێ باوەڕشمانە بێ هەم مەیلشمانە بێ، ئەمە ئەگەر ئەمە بێنین بۆ ویستی من بەرامبەر بە ئاینەکەی من خۆم، ویستی من بەرامبەر بە نەتەوەکەی خۆم، ئەبێ هەم مەیلم هەبێ بێگومان، مەیلم هەبێ بۆ بەرگریکردن لە نەتەوەکەم، بۆ پێشخستنی نەتەوەکەم، هەم باوەڕیشم هەبێ کە چۆن ئەماکەم. اینجا ویستی پارێزگاری کردن لە نەتەوە لە ناو منا دروستە بێ، ویستی پارێزگاری کردن لە ئاین لە ناو منا دروستە بێ. بۆ چونکە ویست پێکهاتەیەکە کە دوو پایی سەرەکی، یەکیان مەیلە کە من ئەمەوێ ئەوە بکەم، دۆمیان باوەڕێکە کە ئەو مەیلە هاوکاری بە مەیلەکەم ئەکا بە ئەوی مەیلەکەم بێتە دی. جا مەیلەکان دوو بەشن، بەشێکیان لەو مەیلانە مەیلانێکن کە مرۆڤەکان هەر بە مرۆڤ بوونیان ئەو مەیلانە لە ناویانە بوونیان هەیە، بەدەست خۆیان نییە. ئێستا مەیلی تینوو بوون، مەیلی برسێتی، مەیلی خەوتن، کورداڵێ چارەی ڕێ ڕۆشنە، چارەی خەوخەوتنە، یعنی من کە خەو زۆری بۆ هانیم ئیتر بەدەست خۆم نییە. یعنی ئەم مەیلانە ئەو مەیلانەن کە یعنی دەروناسەکان مەیلی نەرێنی لە مرۆڤان بتەوێتەیە، بەڵام من برسیمە بێ بەدەست خۆم نییە. بەڵام لە هەڵبژاردنی خواردنەکانە کاتێک زیاد لە خواردنی لە بەرسی منابێ، ئەم مەیلێکی بەویستانەیە، بەدەست من نییە، یعنی بەدەست خۆمە ئەمەیان. ڕاستە بەدەست خۆم نییە برسیمە بێ و ئەبێ شتێک بخۆم، بەس بەدەست خۆمە ئەگەر چەند خواردن دانراوە کامیانە خۆم. ئەمەیان مەیلی بەویستانەیە، ئەو مەیلانەی کە نەویستانن یاخود مەیلە بەویستەکانیش، ئەمانە دوو جۆر مەیلن لە ڕاستیە. مەیلێکیان بریتیە لەوەی کە پێویستیە و ئەبێ دابین بکرێت، ئەهینا مانەوەی من وەکو مەخلووقێک وەکو مرۆڤێک لە بەرامبەر تیاچوونایە. بۆ نمونە مەیلی تێرکردنی برسێتیە بێ جێبەجێ بکرێت، ئەهینا ئەگەر من نان نەخۆم چەند ڕۆژێ نەخۆم لە برسا مرم. مەیلی تێرکردنی تینشکاندنی تینوویەتی مەیلێکە لەناو منە، ئەگەر من بەردەوام تینووم بێ ناتوانم بژیم. مەیلی خۆپارێزی لە سەرما و گەرما، ئەم مەیلێکە لەناو ئێمە مرۆڤ بوونی هەیە، ئەگەر نەکرێت ئێمە تیاچین. ئەما ئەو مەیلانەی کە ئەگەر جێبەجێ نەکرێت ئەبنە مایی تیاچوونی مرۆڤ، بە زمانێکی زۆر سادە پێوانەوە تێ پێویستیەکانی مرۆڤ، پێویستیە سەرەتاییەکانی مرۆڤ. مەیلەکانی یەک ئاسنین، یەکێ لە دەروناسان فەلسفەکانی دەروناسی ئەڵێ ئەگەر مەیل لە ناو مرۆڤا دەرکەی، لە باسی دەروناسیا دەرکەی، دەروناسی مەعنایەکی نامێنێ. لەبەر مەیلەکان چەند پلە و چەنە ئاستن. بۆ نمونە مەیلی تێرکردنی هەستی جوانی یەکێ لە مەیلەکانی مرۆڤە. مەیلی لەبەرکردنی جلی جوان فەرقەکا لەگەڵ مەیلی ئەو مەیلی لە منا هەیە بۆ ئەبێ ڕوود نەبووم، ئەگەر جلەکەشم جوان نەبێ قەی ناکەم، ئیمۆیە من ڕوود نەبووم لەبەر سەرما و گەرما، لەبەر سەرما و گەرما ڕق نەبووە، یان نەمرم، یانی بم پارێزە جلەکە حتا ئەگە پیناویش بێ. ئەم مەیلە فەرقەکا لەگەڵ ئەو مەیلەی دیکە. ئەلێرایە ئەگەر ئێمە بەم زاراوەی مەیل و پێویستیە ئێمە مامەڵە لەگەڵ ئەم بابەتا بکەین، ڕاستیە دۆخە نێونەتەوە یەکەی ئەم ناوچەیە بە جۆرێکە مەیلەکانی ئەوان کە مەیلی پلە دوو، مەیلی پلە سێن لەگەڵ پێویستیەکانی ئێمە، مەیلەکانی ئەوان کە پێویستی نین بۆ ئەوان، بۆ نمونە ئەو دەوڵەتە گەورانی زلهێزانی کاتوون تام ناوچەیە، یاخود دەوڵەتە هەرێمیەتەکان کە لە ناوچەیە بوونیان هەیە، مەیلەکانیان بۆ داگیرکردنی خاکی کوردستان، بۆ هاتن ناوڵاتی ئێمە، بۆ چوون بردن نەوتی ئێمە، بۆ بەکارهێنانی مرۆڤی ئێمە، مەیلی پلە یەک نییە. مەسەن ئەمریکا ئەگەر هەر بۆیە زۆر بە ئاسانیش واز لە هەرێمی کوردستان هێنێ، یعنی ئەگەر نەوتەکەی هەرێمی کوردستانیش لەبێ ئەو باکی نییە. ئەو مەیلەی ئەو بەکارێنێ مەیلی مەیلێکە وەکو مەیلی پلە یەک نییە، حاجە نییە، پێویستی نییە. بەڵام ئەوەی کە من پارێزراوم بەرامبەر بە دژمنەکانم، پێویستم بە چەکی ئەو هەیە، ئەوەی کە داعش دێ من لەناوە با ئەگەر چەکی ئەمریکا و ئەگەر تەیاری ئەمریکا و ئەگەر تەحالف نەوێ پشتگیری من کا، من ناتوانم لەگەڵی ماما من ئەوەی من حاجێ ئەوەی ئەو مەیلە بە مانایەکی سادە بڵێم.
لەبەر ئەوە یاریەک هەیە لە ناوان مەیلەکانی ئەوان و پێویستەکانی ئێمە. ئەم یاریەش ئێمە لەگەڵ ئاژەڵەکان جێکەین لە یەکەم بابەتە لە ڕاستیا ئەوە بوو یەکێک لە مەبەستەکانم یعنی کاتێک کە من مانایەک بەخێوەکەم یعنی ئاژەڵێک بەخێوەکەم ئەوەی کە وتم لە چەند ملیۆنەها ساڵەمان پێشتر ئێمە دراوسێ ئاژەڵەکان بەزی ئێستا ئەوانمان کردو مڵکی خۆمان ئەزانی چۆن ئەوانمان کردو مڵکی خۆمان لەبەر ئەوەی پێویستەکانی مەیلەکەی ئێمە بە پێویستەکانی من شیر لەو وەرەگرم ڕەنگەم ئەو شیرە پێویستیش نەبێ من ئەگەر شیرەکەش نەخۆم لەبەر ساڵ نەبرم بەزم ئەو مەیلەی من بۆ شیرەکەی ئەو بۆ گۆشتەکەی ئەو هەرە بۆ جوانیە جاری وای گۆشتە خۆم ئەی برژێر چێژ لێ بەداوە پێویستم پێوێ ئەو مەیلەی من بۆ گۆشتەکەی ئەو بۆ شیرەکەی ئەو بۆ پێستەکەی ئەو تەنانەت بۆ ڕەنگی ئەو بۆ جوانیەکەی ئەو تاووسێکە نازانم چییەکە بەرامبەر بە پێویستیەکەی ئەوە یعنی ئەگەر من خۆراکی نێوێ ئەو لە قەفەسەکەی منە لە ژوورەکەی منە لە گەورەکەی منە لە برسا مرێ ئاوی نێمێ لە برسا مرێ ها حاجەی ئەو بەکارهێنم بۆ هێنانەدی مەیلەکانی خۆم ڕاستیا ئەگەر مرۆڤ ژیرانە لەم دۆخە ورد بێتەوە کە من لەم بابەتە یعنی ڕووپامایی هیچ کەس ناکەم لەم بابەتە یاریەکی مەیل سیستەمی سەرمایەداری نوێ ئەوەی کە لە جیهانە ئیشەکە یاریەکی مەیلیانە بۆ تێرکردنی حەزە پلە دوو پلەسیەکانی ئەوە بوونی هەیە بەرامبەر بە پێویستیەکانی من یعنی ئەو شتێکی لە من ئەوێ لەم وڵاتانەوێ ئەگەر نشێوێ خەڵکی ئەو لە برسا نامرێ کە تینوانە ناکەن بێبەرگ نابێ شتێ لە کەمالیاتی ئەو ڕەنگەکەم بێتەوە ڕەنگەکەمیش نەبێتەوە یعنی تاوی سندووە دەوڵەمەنی ئەو کەمی بێتەوە ئەسڵ پێویستەکانی کەم نابێتەوە لەباتی ئەوەی مەسەڵ ڕەنگە بلیۆنە دۆلار کەم کا بۆ ئەمریکا ڕەنگە ئەوە هینکە ئەگینا ئەوە نیە خەڵکی ئەمریکا بەوەی من ئەگەر نێ لێرە چەک بڵاو کاتەوە ئەگەر نێ ئەوە بکە ئیدی خەڵکی ئەمریکا لە برسا بمرێ تەنە ڕووسیاش بە هەمان شێوە بەڵام ئەوان دێن پێویستەکانی ئێمە واقعی خولقاوە لێرە کە من پێویستم بە مانەوەیە پێویستم بە نەمردنە ئەو مانەوەی من بەکارێنە کە حاجەی منە بۆ مەیلەکانی خۆی ئیدی ئەلێرایە جیاوازی ئێمەی کورد لەگەڵ ئەوانی دیکە ئەوڵاتانی دیکە کە هاتون وڵاتی ئێمەیان داگیر کردەوە خەڵکی دیکە کە هاتووە ئەلێرایە یعنی تەنانەت ئێستا بەراورد بکە لە نێوان ڕۆژئاوا لەگەڵ تورکیا داگیرکردنی ڕۆژئاوا لەلایەن تورکیا و مەیلێ بۆ تورکیا بەڵام حاجەیە بۆ ڕۆژئاوا خەڵکی ڕۆژئاوا لێیانەدرێ ئەمرن تۆپیان بەسەرا ئەبارێن بە تارە لێیانەدرێ ئەسو تێنێن شوێنیان وێرانەکرێت دەرەکرێن لە شوێنی خۆیان ئەمە پێویستیە مەیل نیە بەڵام بۆ ئەردۆغان بۆ تورکیا تەنها چی ئەمە تەنها مەیلێ کە ڕەنگە تورکیا سوودێکی تجاری بەرێ لەم بابەتە دوێنێ شەوگوێم لێبوو ئەردۆغان ئەیوەتی ئەیوت هەتا سپای وڵاتەکانی تر لە ڕووسیا نەچێت دەرەوە سپای ئێمەش ناچێتە دەرەوە شەوانی لەوە پێشتیش ئەوەیە کە ئەنەوە ئەمریکا ئەوانە هاتن بۆ ئەوەی نەوتی ئەوە بەرن یعنی کەواتە ئێمەش بۆ هاتین ئەگەر بێت و بیتەوە دەمی یەکتر ئەلێرا ئەم یاری مەیل و پێویستیە یاریەکی گرنگە کە ئێستا مرۆڤایەتی ئەمەیە کە وتم هەراری ئەڵێتی ئەلێ ڕەنگە لە داهاتووە ئەو مەخلوقە سۆپەرمانی کە دروستە بێ کە لە تەکنۆلۆجیا و لە بایۆلۆجی پێگەهاتووە لەگەڵ ئێمە حاجەکانی ئێمە بەکار بێنێ بۆ مەیلەکانی خۆی ئەوەی کە ئێمە لەگەڵ ئاژەڵەکان کردمان ئەوە لەگەڵ ئێمەی مرۆڤیکەن لە ڕاستیا ئێستا ئەوەی کە ئێمە لەگەڵ مەخلوقاتی تر ئەیکەین کردومان نەتەوەکانی ئەم ناوچێ شەڕەکەن بەیەکەوە ئەوە ئەکەن باشە حاجەکانیان بۆ یەکتر ئەوە بەکارێنن خەڵکی مەیلەکانی خۆی یانی سەر تۆسکە مەسەڵەن گرتنی ئەو کابرایە بەغدادی مەسەڵەن لەوێ مەسەڵەن نێراوە دەرکەوتووە ئەزان بە حسابی ئیستیخباراتی ئەوانە ئەزانم کابرایە گیرێت باشە یانی هین دانیشتووە ئەو ترەمپ دانیشتووە لە عێراقەکەی خۆی بۆ مەیل سریەوە کاکە چۆن نەیکرد چۆن چۆتە ناو پلێلەکەەوە چۆن ئەوەی کردووە چۆن ئەوەی کردووە ئەمە زانی خۆیان تۆ یەک سەر کردیم بکوژن هەداوەڵەوە ئەسڵ هەن بەکابر سریان دەکردا ئەها ئەبینی یعنی حزوری ئەم وڵاتانەی تر وڵاتە پێشکەوتوەکان لە وڵاتەکانی جیهانی سێە ڕاستیا جیهانگیری لە جیهانی سێە حزورێکی مەیلیانێ بۆ ڕەفاهیەتە بۆ خۆشیە چێژە با لە حزورەکەی بێرە حتا کە ئیشی میساڵیەکە یان چێژە با لەو بابەتە بەڵام بۆ ئێمە ئەوەی کە ئەوەی ئەڵێ بۆقەکان مناڵەکان بەگاتەوە بەردیانە گرتە بۆکان بەس بۆکان هەر بە ڕاستی ئەمردن ئێمە هەر بە ڕاستی ئەمرین لەم بابەتە
اگر چیم آوان بو یاری بند من پیگر تکنولوژی خوان تاکه کنو چکی خوان تاکه کنو چی خوان تاکه کنو چه جبن لوا تویت کن یعنی دوای اوی کرو داوکار رو دا سر تویت کن چه جبن لوا چپلو هم بولی دره آوان بو اخریم الان این یاری که میل و حاجه های منطقی اما اما پیویس من بوایم لم حاجه رزگار من بید لم حاجه رزگار من بید بلان بو اما خوندنوهی که ورتر هیلم بابتا اگر حاجه بریتی به پیویستی بریتی به پیویستی سرطایی کن دابین کنی پیویستی سرطایی کن الیره هم با بابتا آینیه کن هم با بابتا نتوهی کنیش شتی کنوی دروز با کنیش بریتی لملل به طاقتی اما اول رگه ام حاجه و مللوه باسی آب کم که کشین بابت دینی کن و بابت نتوائی کن که بابوچونی من هاوشیوی کیسه داره و داره لن بابت شاهه لن نوچه ها بونی چیه با چی شرشگرکانی نتوائی آنی صدامکال وفی شرشگر بون ایس دوائی گیشتن یعن بر رفاهیت دوائی گیشتن یعن با آودانی ایدی یعن دسالات هنگو تا دست پالین که ایتر به طاقتی روی تکردون ملی روی تکردون الی رو اما بهش خودنوایی کی گردیانه ما بسیم فیلسوف کی گرده و هر وقت خودنوایی کی شبان هواریانه با هم بعوت بکنیم آخر بلایش هم شبان هوارا هم بلای کی گرده و هم بلای در ناس نوکان و بتعبتی شپولی سیمی در ناسی و وقتی که لسرتا و با مرف در که بعوت که هر آوانیه بعوت که هر اندنیه که من پیوستی کم هی هوا دم پیوستی کم دابین بو که دابین بکه پیوستی کم دابین بو ایتر بخوام از و بخت وریه کم یا آزاری که مهی امیوه او آزارم نکل که ویتاو که آزاری کم نما ایتر اصلاحات کم همیشه ایم او مانود که تی خوی او ترا مثلا آخر روژه بو کرد صلاتی او تدس قوی چن خوش بو ایتر بو خو من احوائینا و بختوار بوین وکو همون توکانی دنیا دولت مانا بو حتی اما من دینیکانی جزر بیستو یعنی که تک آخر روژه بو عدالتی شریعت بلا و بو ایتر همون مروفایتی احوائی و اها وک اوی بابت که آزار و پیوستیه که پیوستی نما بختواریه که آزار نما بختواریه بلام راسیا هم شبن هاور هم کرکی گرد اما جان بشتی کی زور مزن کردو لم بابت ها که ام اتوانی ام دوخی ایستی بابتی نتوی کرد به هر چوار پرچکوا هر وحب بابت آینکانشی پی بخوین نوا خود راسیا کات که ام در روی دینی اوه پیوستی دینی کان من دابین نبودو و هر و هر لروی نتویش و پیوستی نتوی کان من دابین نبودو ایم همو قربانی کان من هم لروی دینی و ها چند کس لروی دینی و لبونمون لعراق اعدام کران لسل این صدام حسین ها لسل ریشی که لسل لچکی که لسل سیوای که لسل او بابتا چکه آزادی دینی بوینی نبود خوکی هولی اوی بو ایا باشه و هر وقت لسه بابت نتوی کنیش هر به من شوایم چن پیشمرگه من شهید بود چن خلق چن لاده من ویران بود چن خلق زندانی بود من بخوام لپال دیشه شی سلطه هم یعنی ویستیم با زندانم برن یعنی ایستش قد اوم نبی نهتو اگر بویری دایی کم نبوهای او یعنی او یکی نه بابت نه که هم بردام ده تو خیالم لبابت نتوی کنه بلا هم بابت که علی رای هر ام اوی او بابت آینه که او کاته ایم حول من بود داخبات من با کدول پیناوی هموش تک من اکرد ام بابت نتویش که لپیناوی ما مشتک معنا کرد که تا که گیشت صد صلات پاش بینک دی طاقت ما بین امنه مال روته شورج یارکان ایدینیا تر ما ها علی اخر خو گیشت نه صلاتی کدی بونونه ایسه نه باشور بس همی ها علی همی وازی له بابت تو کان هنا و همی وازی له وکله او کله پینا یا خبات یان کر وازی نه و مو خلیکی حتی له پاره پیاکد نه زاین پاره پیاکد نشا تو شی مدد بون به طاقتی مون جامه کی گیر نمونه کی زو جای ته علی لم دوخا لم دوخا مرو و کوچی وای و کو هنگ وای هنگ که اچه شیله هنگ گلکان اچنه تا گلک دیاریه که اما شیله زنی پیوه که خیلی که گلکه گلکی که دوزه تشتر لو تیده بو اروابو او لو تیده بو اروابو ایتر لو تیده بو اروابو ایتر بردوام اصوره تا اما
ئەگەر بێنین تۆ بۆ ناو جیهانە مرۆییەکە ئەمەیە مەسەن ئەڵێن مەسلەکان بۆچی تێناخۆن لە پارەخۆکردنەوە ئەمە بابەتەکەیە لەوە تێر نەبوو لەم چێژە لەم خۆشیە ئەڕوا بۆ ئویتریان لەوە تێر نەبوو ئەڕوا بۆ ئویتریان لەبەرەوە ئەم خواستە ئەم مەیلە لەو مەیلانەیە کە شۆبنهاوەر وکێکی گرد ناویان ناوە مەیلە تێر نەبووەکان چونکە ئێمە دوو جۆر مەیلمان هەیە مەیلێکمان هەیە بۆ نمونە ئەگەر من برستینوو بۆ ئەوم خواردەوەی تر دوایەوە پێویستم بە ئەو نامێ تاگایکی تر تینوومە بێتەوە بەڵام بۆ پارەوانامە هەتا پارێکم هەبێ وەکو هەنگگەچم بۆ گوڵێکی تریشوە چم بۆ ئەوی تریشوە ئەچم بۆ ئەوی تریشوە لەبەرەوە ئەم قۆناغە کە ئەوی ناوی ناوە قۆناغی ئیستاتیکا قۆناغی جوانی ویستی گەر ناوی ناوە من بە زمانی دینی ناو ناوە قۆناغی هەواپەرستی شوێن هەواکەوتن شوێن حەزکەوتن ئەم حەزم تێ ناوێت چم بۆ حەزی تریانە حەزم تێداوێت چم بۆ ئەوی تریانە حەزم تێداوێت بۆ ئەوی تریان لە قۆناغی دوای گەیشتن بە دەسەڵات لە سەرتاوە کە بانگەشەوە کرێگەر من بگەم بە دەسەڵات عادلانە مامەڵەکەم عدالت بۆ کۆمەلگا گەڕمەوە عدالەتی کۆمەڵایەتی دروستەکەم چی دروستەکەم ئەوە من بۆ دینیەکانیش ڕاستە هەم بۆ نەتەوەیەکانیش ڕاستە دوای ئەوەی کە گەیشتن دەسەڵاتە بینی ئەو مەخلوقا وەک ئەوەی پێشونێت وەکەوە پێشوونی ئەوەی ئەلێک فرەموتی چی ئێمە وسا بۆیە شۆڕشمان کرد کە دینمان لەدەست کڵێساڵە گرن بەس کە شۆڕشەکەمان سەرکەوت دینمان نەما تاوەری گریداوە لەرەشا بامانشە ئەمە بۆیە شۆڕشمان کرد کە نەتەوەمان سەرکەوێ بۆیە دینمان سەرکەوێ عدالەتی کۆمەڵایەتی چ لە ڕۆدینیەکە نەتەوەیەکە دروست بەڵام دوای ئەوەی کە شۆرشەکەمان سەری کرد ئیدی دەتەوەیەک دەواتایری کرد بەشتێکی ترە هە مەیل مەلەل ڕووەکە یعنی کەواتە بێجگە لە نەمانی ئازار بێجگە لە گەیشت دابینکردنی پێویستیەکان شتێکی تریش هەیە کە پێوتێن مەلەل بەبۆ چوونی من سەرکردەکانی نەتەوە و سەرکردەکانی دینیەکان شتێکی مەلەل بوون بۆ یابینی زۆربەی حیزبە دینیەکان سەرکردەکانی وازیان هێنێ ئەزمەی کەوادیریان زۆربەی نە حیزبە نەتەوەیەکانیش بە هەمان شێوە ئەردۆغان پێش ئەوەی بگاتە دەسەڵاتە ها زۆی لە انتخاباتی ئەمە لە ئەستەنبوڵ ئەوانە ئەوێت بە خەڵکی واتان بووکەم حاجەتەکانیان بۆ دابین دەکەم بەس دوای ئەوە ئیسە هینی بۆ دروست بە مەلەلی بۆ دروست بە لەم گوڵە بەوە ڕازی ناوێت کە تەنها سەر پێدەبێت حسابی 20 ساڵی داهاتی خۆیەکە دەستوری تورکیا گۆرە تا 20 ساڵی تر ئەو لەسەر حکم بمێنێتەوە ئەم کۆمپانیای هەبێ ئەویان هەبێ درۆنەکان هی ئەو بن چەکانی ئەو بن ئەنەکانی ئەو هی زاواکەی بێ هی پشەکەی بێ هی ئەوەی کەی تر بێ ئەوەی وەک ئەوەی کە لە نەتەوەیەکان شار ئەیبینی ئەم نەخۆشی شاردنەوەی نازانێ بۆچی مەلەل ڕووی تێ کردووە وازانێ ئەگەر ئەم حەزە تێرکە تێریش نابێ وازانێ تر خۆشی پێگا کەچی پێ ناگا گوازێتە بۆ یەکی تر ئەم دەسەڵاتە بگرێتە دەست خۆی وازانێ ئەگەر ئەو گرێت تەواوە هەموو شتێک تەواوە ئەو دەسەڵاتە گرێت سەرەکا شتێکی کەش باوە ئەوی تریش دەبێ بگرێتە خۆی ئەویش تەواو بوو ئەوی تریش ئەوی تریش ئەوی تریش بە هەمان شێوە مەلەلێکە لە ناوەوەی خۆی یعنی ئازارێکە ئامەیە تووشی زۆربەی زۆری ئەو کۆمەلگانی کە سیاسە سنتەرن ئەو حیزبانی کە سیاسە سنتەرن ئەوانی کە حتا ئەو دینیانی کە ئەیانەوێت تەنها بگەنە دەسەڵات بۆیە نابینی هیچ حیزبێکی دینی لە هەموو دنیا من هەمیشا ئەوە متووە بۆ بەدیدێکی ڕەخنەگرە هیچ حیزبێکی دینی لە دنیا نابینی دوای گەشتمە دەسەڵاتی گەندەڵ نەبوو بێ حتا ئەگەر دەوڵەتیش کەوتوێتە دەست بابەتە نەتەوەیەکانیش بە هەمان شێوەیە کەواتە ئەم ڕێگەیە بێ هەڵەیەکی تیاوێت بۆیە کێگیگرت باوەڕی وایە ئەمە قۆناغی کە لە ژیانی مرۆڤایەتیە ئەگەر لە ئاسی تاکاوا بێت ئاسی کۆمەڵگەش من ئەمە خوێنەوەی خۆمە بە هەمان شێوەیە ئێمە لە قۆناغی مەلەلەوە لە قۆناغی ئەوەی کە من دەسەڵات مەسەڵەن نەبینی سەرکردەیەکی ئاینی بەوە ڕازی نابێت کە تەنها وڵاتەکەی خۆی داگیرکا دەستکاری وڵاتێکی تریشەکە مەسەی ئەردۆغان خۆی بە خەلیفەی مسلمانە دانیان لە هەموو نەتەوەکانی ترا لێرەش سەرکردە کوردەکان یان تەداخل لە ڕۆژاوا لە باکوور لە ڕۆژهەڵات لەولا ئەوانەی ئەملا بە ئەملا لێرایە بابەتەکە هەتا پێویستیەکە دابین نەبووە نەتەوە هەمووی دابین بێ هەتا پێویستیەکە دابین نەبووە هەموو ئاینیەکان یانەوێت دیو دینیەکەی دابین بێ بۆیە ئەبینی لەو شوێنانی کە هێشتا لە ڕووی نەتەوەییەوە لە ڕووی ئاینی شەو نەگەیشتونتە دەسەڵات نەگەشتن دەسەڵات زۆرتر بابەتە ئاینیەکان و بابەتە نەتەوەیەکان گەرم و گوڕن هەتا ئەو شوێنانی کە هەم دینیەکان تیاگەشتون دەسەڵات و بوونتە حیزب و بوونتە وەزیر و بوونتە ئەوە هەم نەتەوەیەکانیش بە هەمان شێوە ئێستا گە لە ڕۆ نەتەوەیەکە سەری ئەم بابەتە بکەین یانی ئەوەندەی لە کوردستانی ڕۆژهەڵات بابەتە نەتەوە من بۆ خۆم بەچاوی خۆم بینیومە بابەتە نەتەوەیەکان گرنگیان پێدەچ کرد لەێشتا نەتەوە دەسەڵاتی دیە ژێردەستە لە باشووری کوردستان ئەو شوێنگەی نییە ئەوەندەی لە ڕۆژ ئاوا مەسەن بابەتە نەتەوەیەکان کە هێشتا جێگیر نەبووە گرنگی پێ ئەدرێ بەسەر نەباشی گرنگی پێ نادرێ
ئەوەندەی بابەتە نوتراییەکان لە باکوور جێگیرنی پێدانە لە باشو جێگیرنی پێدان نیە. ئەبینی خەڵکی ناوخۆی هەرێمی کوردستان بابەتە نوتراییەکان بەلاوە گرنگ نەماوە، چونکە ئەزان کە دوای ئەوەی کە دەسەڵاتی کوردی دروست بووە پێویستانەی ئەوان کە بە حساب بۆتە تەنها خۆشی خۆشگوزەرانیە کە دێنشتنی مەلەل و بێتاقەتی بۆ سەرکردەکان نەکدابینکردنی پێویستیەکانی خەڵکی لە بابەتاییەکان شەبامان شێوەیە. بۆ یابینی مەسەن سەرکردە ئیسلامیەکان هەمویان پێگەی ئیداریان دەستکەوت و یا وەزیر بۆ یا ئەندا پەلەمان بۆ یا چی بۆ لەم بابەتانە، بەڵام کادرە وەسەڵتەکانیان کەوادیری مەیدانیان هەمویان بێتاقەت بوون چکە پێویستەکانی چەندابینەوە. یعنی ئەکرێ ئەمە یەکێ لە هۆکارەکان دروستبوونی کێشەکانی ئەم ناوچەیە جامان حتا لە وڵاتانش کە بۆ کۆچوون دەسەڵات. مەسەڵ بۆ نمونە ئەمە ئەمە نمونەمان بۆ هین هێنایە بەم بابەتە نەتەوەیەکە هێنایەوە لە مەسەلە ئاینەکەش لە مەسەلە ئینەکەشە ئەبینی مەسەن ئەوەندەی لە وڵاتێکی لە وڵاتانی کە مسلمانان کەمینەن بابەتە ئاینیەکان گرنگە بەلایانەوە خۆیانە پێناوایان بکوشت لە وڵاتێکی کوتورکیاوان نییە. ئێستا انتخابات ئەردۆغان دەناسێتەوە تا لە ئەستەنبوڵ دەنەشیوە لە ئەنقەرە دەنەشیوە مەسەڵەن. یا مەسەڵەن لە ئاینزای شیعە مەزەبا ئەوەندەی کە مەسەڵەن لە بەحرین و کاتێکە شیعە کەمینەن لە یەمەن و لە سعودیە و لە لوبنان بابەتی تەشەیع گرنگە، تەنان لە عێراقیش تا ڕادەیەک گرنگە، ئەوەندە لە خودی ئێران گرنگ نییە. لە خودی عێراقا کاتی خۆی کە تەنها حیزبی دەعوە ئەوانە هەبوون بەرگریان لە شیعەکانە کرد، خەڵکیان ئەعدامە کرا ئەدرا لەسەردارە، ئێستا ئەوە تا خەڵکی دژیان هەڵساوەتەوە. یعنی کەواتە ئێمە ئەکرێ خوێندنەوەیەکی سایکۆ ئیسیکی ئەخلاقی بۆ ئەم بابەتە بکەین لەم بابەتە، کە بۆچوونی من ئەمە هەمووی جێ ئەوەیە خەڵکی عاقڵ خەڵکی بیریار خەڵکی ئەوەی کە گرنگی پێدانی فکری هەیە خوێندنەوە بۆ ئەم بابەتانە بکە. بۆیە ئەبێ گوازێتەوە بە کایی دووەم بە حسابی کێکی کرد شوبن هاور، ئەویش کایی ئەخلاقیە. لەکایە پێویستی و مەیلەکە ئینسان سی پێویستیەکە دوایە کە پێویستەکەی دابین بوو بۆ منەسەکردەکان پێویستەکانیان دابین وتر مەلە ڕووتێکە دوون. یعنی وا ئەزان بە هەنێشتی ئەلێرایە مەسەر ڕقەمی سارێک ئەفرۆشێ بە چەند دەفتەر، ژماری موبایلێک ئەفرۆشێ بە چەند دەفتەر. باشە تەنها ئەم شتێکی ڕەمزی مەسەر پارچێ ئاڵتوونی دیاریکراو کە مەسەر ڕستنی کەسێکی پێوەیە ملیۆنەها دۆلاری پێدرێ، ڕستنێک کە دروستراوە تابلوەیە کە دروستراوە ئەوەی پێ ئەدرێ. ئەمەیەکە مارکس ئەڵێ کرد ئینسان هینی هەبوو پارەی زیایی هەبوو یا قومارەکە یا ئەوەکە ئەلێرەش بە هەمان شێوە ئەبینی کە مەلەلی بۆ دروست بووی تو نازانێت هەستکا شتێک هەیە بۆی تێ ناکرێ. لەو لا شکاف و دووری لە نێوان ئەو خەڵکا دروست بێت. بۆیە ئەم شکاف و دووری ئێستا لە نێوان هەم دینیەکان و خەڵکی ئاسایە دروست بووە، هەم لە نێوان نەتەوەیەکان و خەڵکی ئاسایشا دروست بووە لە سەدەمی شۆشاوانیە. ئیسە بۆچی لە ڕۆژ ئاوانی ڕۆژاوایشا لە سەدەمی شۆشا. بەڵام لە باشووری کوردستان ئەو شکاف و دووری لە نێوان سەرکردە کوردەکان و خەڵکی ئاسایە دروست بووە، لە نێوان سەرکردە دینیەکان و خەڵکی ئاسایە دروست بووە. ڕۆژ بۆ ڕۆژ لە انتخاباتا دەنەشن ڕێیان کەمە بێتەوە بناوە کەمینە. بۆ ئەمە چارەسەری ئەم بابەتە کرتیکرد باوەڕی وایە بێ بگوازێتەوە بۆ قۆناغی دووهەم، ئەویش قۆناغی مامەڵەی ئەخلاقیە. یعنی هەم فکرە دینیەکە هەم فکرە ئەخلاقیە فکرە نەتەوەیەکە بێ مامەڵی ئەخلاقی بکات. ئەو دووری کە لە نێوان سەرکردە و خەڵکی هەیە بوونی نەمێنێ مامەڵەی ئەخلاقی مامەڵەی عادلانە کا کێکی کرد باوەڕی وایە شۆبنهاوەرش بێگومان لەم بابەتە کە من زۆر سوودم لەم بابەتە بینیەوە. ئەمە ڕۆڵێکی گرنگی هەیە، ئەتوانێت ڕۆڵی خۆی ببینێ لە ڕاستیە ئەگەر بابەتە نەتەوەیەکە بەڕاستی لایەن بەلای بابەتە ئەخلاقیەکانەوە کردەوە بوون لە لای بەلای عەدالەتەوە کردەوە ئیدی نزیکێکی سەی لە نێوان سەرکردە و گەلا دروسە بێت، دینی بێ چه ئەخلاقی بێت. یدی ئەمەیە ها ئێستا کێشەی سەرەکی گەندەڵی ئەمەیە، یعنی نێشتنی گەندەڵی یعنی مامەڵی ئەخلاقی یعنی عەدالەت. ئەمە ئەگەر بابەتی نەتەوەی بتوانێ بابەتێکی ئەخلاقی بێت، چونکە ئەو کاتەکە بوو بابەتێکی ئەخلاقی شتەوە حساب بۆ نەتەوەکانی تریشەکان چونکە بە ئەخلاقیان مامەڵی بە ئەوان تریشەکە نایەوێت داگیریان بکا. هەم لە ناوخوا خۆشەویستە بێ ئەو کەسە، هەم یعنی ئەتوانی ئیشی خۆی کاتوانی خوڵات بەرەوەبەر هەم لە دەرەوەش. ئێستا یعنی ئێستا ئەردۆغانی ئێستا ئەردۆغانی نەوەدەکان فەرقی چییە؟
ئەو ئەردۆغان کاتی خۆی ئەویست لەگەڵ کوردان ڕێکەوێ لەگەڵ ئەردۆغانی کە ئێستا شەڕەکە لەگەڵ کوردان فەرقی چییە؟ بە بۆچوونی من ئەم ئەردۆغانە نەیتوانی گوازەوە بەم کایکە من نیکسە ئێڵم هەم لە ناوخۆی وڵاتەکەی خۆیان ڕۆژ بە ڕۆژ خەڵک وکوڵی لە دژی هەڵەستنەوە مینی ناکەن هەمیش کێشەی لەگەڵ هەموو نەتەوەکانی ترا بۆ دروست بوو لەگەڵ کوردا بۆ دروست بوو لەگەڵ ئەوروپا بۆ دروست بوو لەگەڵ غەربا بۆ دروست بووە بابەتە نەتەوەکانیش دە بابەتە نەتەوەکانیش بە هەمان شێوەیە کاتێک کە سەرکردی نەتەوەیە گەڵاتە قۆناغی مەدەل و بێتاقەتی در ئێوێ پارەکانی خۆی زۆرکا ئێوێ ڕابواردنەکانی خۆی زۆرکا بۆ ئەوی ئەو بێمێدیەی ئەو مەلەل و بێتاقەتی کە لە ناوەهەتی پڕیکاتەوە بۆی پڕناکرێتەوە نازانێ پەناوە چی بەلێ پارە سەرفەکە چی سەرفەکە ئەمانە بۆ ئەوەی ئەمەی نەمێنێ بۆ ئەوەی بتوانێ بەقاومانەوەی خۆی بسەرمێنێ ئەبێ بگەڕێتەوە بە مامەڵەی ئەخلاقی کاتێک کە مامەڵەی ئەخلاقیشی کرد تەنها مامەڵەی ئەخلاقی دەت ناکرێت لەگەڵ خۆی یاخ مامەڵەی ئەخلاقی ناکات لەگەڵ نەتەوەکەی خۆیان لەگەڵ نەتەوەکانی تریشاکە لەگەڵ یاژی مامەڵەی ئەخلاقیەکە یعنی ئیدی کوردێک ناتوانێت لە تورکێک زۆڵم بکا لە تورکمانێ بۆ نمونە لە کەرکووک زۆڵم بکا یا تورکمانێ لە کوردێ زۆڵم بکا یا عەرەبێ لە کوردێ زۆڵم بکا ئیدی ئەمە بێتە سەرەتای پێکەوە ژیان ئەم مامەڵە ئەخلاقیە بەڵام ڕاستیە لە ڕووی زانستیەوە لە ڕووی فەلسەفە و فکریشەوە ئەم قۆناغەش ئایبەی خۆی هەیە ئەم قۆناغی ژیانی ئەخلاقیەش کە تایە هەم نەتەوە مامەڵەی ئەخلاقیەکە هەم ئاینی هەردووکیان کێشەی خۆیان هەیە لەبەرەوەی کە کاتەکەمان محەددەوە ئەمێوە خوێندنەوەکەم ینی ئیندر بکەم مانەکانی خۆم بگێنم مەدلۆکانی خۆم بگێنم سەرەکیترین کێشەی ژیانی ئەخلاقیش لە ڕاستیا هینبوونێتی خۆڵەمێشی بوونێتی یەکدی بوونێتی چگە ئەخلاق پێتەڵێ ئەوکە ئەو مەکە ئیتر هەیەجان نامێنێ ئیدی چێژ نامێنێ ئیدی ئەوە نامێنێ هەر لەبەر ئەوەش ئامەسن خەڵک وەک ئەڵێ بە زاراوی عامی خۆمان ئەڵێ قورئان بەخوا هەموو عەدالەتێکی تیا بەس خەڵکیش بە انتخاباتە ڕێی نایەت ئەمەیە هین هەرەسێنان یا گەڕانەوەی شوێنکەوتوان و پێگەی کۆمەڵە لە حیزب دینیەکان و حیزب نەتەوەکان کە مامەڵەی ئەخلاقیەکەن بۆ یعنی خەڵکی ئاسایی تەنها ڕاستە مامەڵەی ئەخلاقی عەدالەتی ئەوەیە بۆ قۆن بەتابەتی بۆ قاتی کەستەمی دەکراوێ بۆ قۆناغی لە قۆناغی پێشواستەمی دەکراوێ سەرکردەکان بۆ خۆیان هەموو شتێکیان کردو ئەوانیان بێبەش کردووە بەڵام کاتێک کە هەستیشیان کرد یعنی ئەمە یەکێ لە پارادۆکسەکانی دەروناسی مرۆڤیشە ڕاستیە هەستیان کرد تەنها مامەڵەی ئەخلاقی ئەوێ ئەویشیانە چکرێت مامەڵی ئەخلاقی مامەڵەیەکی خۆڵەمێشییانەیە ئیسە مەسەن لە وێنای خەڵکیە وایە گەر حزبی دینی دەسەڵات بکرێت دەتر نە هونەر ئەمێنێ نە گۆرانی ئەوێنێ نە حەفلە ئەمێنێ نە چەپڵیان ئەمێنێ نە پێکەنین ئەمێنێ ئەها نە ئازادی ئەمێنێ نە چی ئەمانە بەس لەو لە عەدالەتێک ئەمێ دروسە بێ ئەها بەس عەدالەتێک پشت بەشم چێرە بەسێ خۆڵەمێشییە بەلایەنەوە بەوە چوونی من ئەمە یەکێ لە گرفتەکانی بڕێک لە حیزب دینیەکانە ناو جیهانی ئیسلامیە کە ئەوان مامەڵەیەکی پوختە ئەخلاقیانە هەبوو مانایەکێکی گەردیانە بێ کۆمەڵگەش دوکی ئەوە ئەکا لەبەرەوە یەکی لە سەرکردەکان جارێک گێڕابوویەوە بۆیان گێڕابوووە لە کاتی هەڵبژاردنە ئەو وەساوە و لە پاڵیشە حیزبێکی سیکولەر وەساوە لە کاتی هەڵبژاردنە لە پاسنوقێکە ئەو جلی زانایەتی ئاین لە بەرابووە حیزبە ئیسلامیەکە هاتوون دەستی ئەمیان ماش کردو بەسەڵیان بۆی ترداوە یعنی ئێستا خەڵکێک کەسەی ئێمەمان نانەکە کە ئیلتیزامی دینیمانێ وازان خەڵکێکی مۆنی خەڵکێکی خۆڵەمێشی بۆمانێ سادی و ئیتر ڕیسکی ژیانمان نییە نامانێ برێنە پێشەوە گەرم و گوڕیمان نییە نامانێ یعنی لەگەڵ خەڵکی ترا ناتوانین بگونجین عەبووسین مەسەلەن وشکین بە ئیسڵاح هەموو شتێکمان بۆ خۆمانەوێ داخراوی ئەوە مزاناوانی کە ینی ئەوە هەموو زاراوی سایکۆلۆجی نەدرێتە پاڵ خەڵکی بم بابەتە ئەما بێگومان هەم بە بابەتە ئاینەکانیش و بە بابەتە نەتەوەکانیش بەمان شێوەیە یعنی حزبێکی نەتەوەی تەنها جەخت لەسەر دیوی ئەخلاقی بابەتە نەتەوەیەکان دەکاتەوە ئیدی خەڵکی نایە من چەند جار گوێم لێ بووە مەسەلەن باسی ئەوە کرێ باشی فلان حزب کە خەڵکیشی ئەکوژێت و خەڵکیشی خاتە زیندانەوە لێشی ئەنەیات و مەعاشیان نەبرێت و چیشە بەرو کە چەند انتخابات خەڵکی ڕێیان هاتێ بۆچی سەرکردەیە کە مەسەلەن ستەمیشی کردو کەچی بە بوێر و ئازانایە بن خەڵکی لە وێنای ئەخلاق لە وڵاتی ئێمە لە ناو بیرەوەری ئەم ناوچەیە ینی بەگوتم ینی ناوچەیەکی خۆڵەمێشی سالسەر لەبەر ئەوە ئەمەش خۆی بۆخی کێشەیەکی دیکەیە ئەی چار چییە چار چییە لە ڕاستیە چارەسەر بریتیە تێتەپەڕاندنی هەردوو قۆناغەکەی پێشوو ینی هەم قۆناغی ئیستاتیکا ئەوەی کە وتم سەرکردەکان بخۆیان ڕابێن و خەڵکیش برسێتی ئەوان مەلەل لە زۆریە لەوەی هەموو شتێکیان بۆ دابین بۆ نازانن چی بکەن
هەرچی کن یعنی چه جگانه تر نابه و از آن گفتن شدن چه جگ اتر او اختراع مکشی آواش آنها یم کشی آواش آنها مثلا کاتی خورنگ باوری و اگر روزی بتا وزیری بتا سرکده بتا ولایی مهمی ها به ل اروپا اینه که به ولایی که به آمریکا با یه میلیون دلار خانی ایسه هم اون شدنشی هیو کشی چه جگشی تر نابه ام قناغ این عدالتیه قناغ نه عدالتیه قناغ دواتریش قناغ جانی اخلاقیه جانی اخلاقیه اخلاقش به معنا داخل اوی که وتم هیچ کامیان چاره سری یکی که کشکانیم نمیشه امام لراسی همه یعنی خلقی که دینی لشونه که دسالات اگر ندس ایدی دوباره بحثم اما مال اخلاقی اوش که کن خوبی خوشی نه نه چاره من توضیح بکار بیم زور بکار بیم باید خوبی نه چاره که بیان کن باید زوی جای اسلامی کن یا خلقی دینی که دسالات اگر ندس لخلقی که تونترن اما مال اخلاقی هنو بحثه و هنگه عدالت و هنگه که آه ما مال بکنم راستی بلا ما از بابت که هر اوانیه تو ابی هم خود بناسی هم برانبر بناسی هم کاملگا بناسی هم نتاو بناسی هم عین بناسی چون که راستی بیج گل لخوا یعنی نه تو این چهاروانی لخوی زیادتر لیه همه یعنی خلق حتی اثر جانی اخلاقیشی نه تو این لخوی جانی اخلاقی ها بروا اگر بردوام جانی اخلاقی که امرت انا ما پیغمبر خو فرمه ابي گناه کنو توبه کنه گناه نه کن خو لنا تعالی با قوم کی تر اینه ها ابي گناه کنو توبه کن خو لیان خوشه بیت اما کوم گناسی اما رواج دانی خرافه و گناه وشین اخلاقی نیه یعنی تو ابي کم هنان کن کوم گب زانی و ابي بزانی چون چاله سره گلا بابا چونی من کشی دینی کن کشی نه توبه کن شوی امنا زالن یعنی زیاد لطوانای کاملگا چاروانی علی کاملگا هی گم و تاری که صدام حسین بود و کادر کانی بعض قصه که دکاتش جنی ایران ایران کاتی که ایران زوری بوی هنا و آمان کنینه بون کم بون و لیمن و لاردن و صفای عنی هنا و پاری اند دا بخال کوچی آنام اتر ایوت من با کادر کانی ایوت ایو زیاد تامی دل وی کی کن ماشاءالله من بوم تا درک تو هر چند ارکی زود تام بدی و سر ایوه لطوان جا بچه کن طبعاً أنا صواني أخي سلم كرت يعني بير ما كرت عمت يا آخر أم كابلة يعني زاني عوار روجك دي أبشرت أم فتبي رأيك شيء أم هنا رأيك شيء دي حتى أصل هنار وحر نحر كيشي ناية لشو إنك أبشرة لا ما بات الدين ما بات نتوى كان شباب ما شيء سأبيني ده صلاتي كردي مثلاً لعشوي كردستان يعني جلوه وشاري كي زرق ولا خلنا صار خلق خليك أقعد أويك أبشرة نازان كم وجنا نازن لبر اوه اما ابي معامله كي ديناميكي لگا ام بابتا نابكين يعني من برگيد نتوي خوما كم بس تاثر ناتو ان اما بمرم يعني حتى هين كم برگيد عيني خوما كم بهمان شوا يعني هلا بابتا عيني كان عمار كاتك دايكي بيني باوكي بيني كشتيان دايكي بيني كان زيان كر بس كي امرالك حتى درو عمار قسيق هاو دميا حتى جني بيغمبري خوا دا حاشاه دوایی که حتی آهوش خویه حالا سری تو آن آهو چون خدمت پیغمبری خواه فرمی شتی که موتو خشگی گرای که موتوی پیغمبری خواه فرمی این عاد و فعود جایی در اول وای که دو خواه نگه تو جواب کرده هات ناسینی تو آن کانی مرف چند تو آن ایه جسری تو آن ای خوی نه چهاروانی دیه بیت بو اما ابيها وقوتهم هم كومنغا بناسي هم خود بناسي هم دورو بريد بناسي هم بيناكد بناسي هم سرده مكشد بناسي ببي اما چارسر بوني نابه بو ام بابتها لقلين بو بابتي دهاتو السلام عليكم ورحمة الله وبركاته.